تا ئێستا لیستەکانی نێوەنجومەنی پارێزگای کەرکووک نەگەشتوون بە ڕێکەوتن بۆ دانیشتنی ئەنجومەن و یەکلاییکردنەوەی پۆستی پارێزگار و سەرۆکی ئەنجومەن. لە نامەیەکدا کە کۆپیەیەکی دەست پەیام کەوتووە، واژووی هەر یەک لە ڕێبوار تالەبانی سەرۆکی ئەنجومەنی پارێزگای کەرکووک بە وەکالەت و محەممەد کەمال ئەندامی دەسەی بە ڕێوەبەری لیستی برایەتی ئەنجومەنی پارێزگای کەرکووکی لەسرە بە مەرجی جێبەجێکردنی 8 خاڵ کە خۆی لە دەرکردنی هێزی سەربازی لە کەرکووک و گەڕانەوەی سەرجەم ئاوارەکان و کردنەوەی بارەگای حزبە کوردستانیەکان کە ئێستا تەنها پارتی لە کەرکووک بارەگای داخراوە دەگەڕێنەوە کەرکووک. ئەندامێکی لیستی یەکگرتووش دەڵێت داواکاریەکان شەخسی نین بەڵکو بۆ هێورکردنەوەی بار و دۆخەکەیە، بەڵام جێبەجێکردنی لە دەسەڵاتی ئەو حزبانە نییە کە داوایان لێکراوە. ئەگەر بین جارە ناو نامەکە بە ناوی شخصی و نییە، چونکە ئێمە لە کەرکووکە لیستی برایەتی سێ کەس ئیداری لیستی برایەتی ئەکرد، بەڕێز کاگرەوار تاڵبان وەکو یەکگرتو محەممەد کەمەڵەک و پارتی ئەحمەد عەسکەری وەکو یەکێتی، بەڵام تر لەوەی بە حکومی ئەمبارە دۆخەیە کە لەوانەیە تەرتەوازەی شانتیایە خودود بوونێتەوە کاگ ئەحمەد بە حکومی لێرێ ئەوانش لەوێن توانراوە نامەکە بۆ شوازەوێ. بەڵام بۆ مەسەر ئەو داخوازانی کە ئەوان داوایان کردووە، داخوازەکانم پێم وانی هەموو شخصی بێ، داخوازەکان بۆ بەردۆخی ناوشاری کەرکووکە، دواتر ئەوەی کرد ئەوان داوایان کردووە. ئەو بەردۆخی کە بەسەر کەرکووکاتەوە داواکەن ئاسایی بکرێتەوە بە شێوازێک چی ئەو خەڵکانەی ڕۆشتوونە بتوانن بگەڕێنەوە بۆچی ئەوانەشی کرێ ناو کەرکووکان لەو دڵە ڕاوچێ نەجاتیان بێت. نامەکە کە ئاراسەی هەر یەک لە مەکتەبی سیاسی پارتی و یەکێتی و یەکگرت و چەند حزبێکی تورکمانی و ئاشووری کراوە داوای جێبەجێکردنی دەکەن بە پێچەوانەوە ئەوان ناگەڕێنەوە نێو کۆبنەوەکانی ئەنجومەن. سەرۆکی لیستی یەکێتی لە ئەنجومەنی پارێزگای کەرکووک دەڵێت چەند جارێک داوای کۆبوونەوەی لیستی برایەتیمان کردووە لە هەولێری یان لە سلێمانی، بەڵام پارتی ڕەتی کردووەتەوە. سەبارەت بە نامەکە ناوبراووتی بیانووە بۆ نەگەڕانەوە بۆ کۆبوونەوەکان. داواکاریانە ئەو هایان بێ حەقی خۆیانە، هەر داواکاری چیان هەبێ، بەڵام من باسی لایەنە ئوسوڵیەکە یەکەم. ئێمە لیستی برایەتی یا سەرۆکایەتی لیستی برایەتیمان هەیە. من بەبەردەوامی ئەم چەند ڕۆژەی کە لە دوای ڕووداوەکانی شانزەی دەوە بەبەردەوامی قسەم لەگەڵەوە بەڕێزانە کردووە، داوامان کردووە لیستەکەمان کۆبێتەوە و یەک خەین ئەوان گوتیانە کەرکووک لە بار نییە، گوتومانە دەرەوەی کەرکووک لە قەرەنجیر هەتا داوامان کرد لە خەرەنا و لە هەر جێگایەکە ئەوانیان ئەوێ کۆبینەوەن ڕازی دەبوون. گوتمان لە سلێمانی لە هەتا شوێنەکەشمان دیاری کرد دەستشیان کرد کە لە ئوتێلی ئەبووسەنا کۆبینەوە دوور لە چاوی کامێرەوە هەموو شتێکیش لیستی برایەتی ڕێیەکانمان یەخین ئەوان ئامادە نەبوون بەداخەوە بێنەوێنە داوایان کرد لە هەولێر ئامادە بووین بچینە هەولێریش، بەڵام ڕۆژی سی مانگ وایە ئێمە لە هەولێر کۆبینەوە ئێوارەکەی کە ئیتفاقمان کرد لە سی شەو ئاگاداریان کردین کە ئەوان نایەن، بەڵام بەداخەوە ئەو دوو بەڕێزە کە من لەگەڵیان سەرۆکایەتی لیستی برایەتی بە منیشیان نەگودەوە نیازێکیان هەیە لە سیوێکی مانگ ئەو داواکاریان بڵاو کردووە، داوایان لە حیزبە کوردستانەکان کردووە کە بەوش مەرزانە ئەسنەوە کەرکووک. داواکاریەکەی ڕێبوار تالەبانی وەکو سەرۆکی ئەنجومەن و محەممەد کەمال وەکو ئەندامی دەستەی بە ڕێوەبەری لیستی برایەتی بۆ ئەو حزبانە لە کاتێکدایە. ئێستا کەرکووک بە تەواوەتی لەژێر فەرمانی حکوومەتی بەغداد هەڵسوکەوت دەکات و بڕیاری جێبەجێکردنی داواکاریەکان سەرجەمیان دەبێت بەغداد ڕەزامەندی لەسەر دەرببڕێت. بە پێچەوانەوە هیچ کەس ناتوانێت ئەو داواکاریانە جێبەجێ بکات. چیانوری کەناڵی ئاسمانی پەیام، کەرکووک.